لەگەڵ بەڕێز هاوار محەممەد بەرپرسی بەشی یاسایی لە دەستگای هەڵبژارنی پارتی لە ستۆدیۆی ناوەند لەگەڵمان میوانە گفتوگۆ دەکەین کاکاوار بەخێربێت زۆر سوپاس کاکە یەکسەر بالۆ پرسیارەوە دەست پێ بکەم یانی پێت وایە کە هەڵبژاردن ئەنجام بدرێت هەڵبژاردنی پێشوەختەی عراق یاخوتنا بەڵێ پرۆسی هەڵبژاردنی عراق کە بڕیارە لە دەیدا ئەمساڵ ئەنجام بدرێت پەیوەستە بە چەند کاریگەریەک کاریگەریە ناخۆیەکان ئەوانەیە کە دەبینین لەسەر ئاستی ساحی سیاسی عراقدا ڕووداوگەلێکی زۆر هەن کە بێگومان ڕێگرن لە بەردەم ئەوەی کە پرۆسی هەڵبژاردنەکە لە کات و ساتی خۆیدا بەڕێوە بچێ و هەروها لە لایەکی دیکەش ئەگەر تەماشای بارودۆخی ناودەوڵەتیش بکەین چکە پرۆسی سیاسی بە گشتی لە عراقدا لەژێر کاریگەری بەرژەوەندی ناودەوڵەتیشدایە بە تایبەتیش ئەمریکا لە چەند ڕۆژی ڕابردوو لە نەتیجەی ئەوەی کە سەرۆکی حکوومەتی عراق سەرۆکی ئەنجومەنی وەزیران سەردانی واشنگتۆنی کرد ئەمریکا لە بەردەم پابندبوونێکی ئەخلاقیدایە لە بەرامبەر ئەوەی کە دەیەوێت پرۆسی هەڵبژاردن لە عراقدا بەڕێوە بچێت و لە بەرامبەریشدا دوای ئەوە لە کۆتاییەکانی ئەمساڵدا لە عراقدا بکشێتەوە و ئەگەر لە ڕوانگەی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان کە لایەنێکی معنی و تایبەتمەندە بۆی کە هەڵبژاردن ئەنجامدا لە عراقدا دەبینین کە بە پێی ئەو خشتەکاری کە کۆمیسیۆن دیاری کردووە بەڵێ تەواوی ڕێکارەکانی کۆمیسیۆن بە پێی ئەو خشتەیە کە دەستنیشانیان کردووە ئێستا بەڕێوە دەچێت و ڕۆژ بە ڕۆژیش وەکو بەخۆیان دەڵێن عەدی تەنازولی دەست پێ دەکات بۆ ئەوی پرۆسەکە لە کاتی دیاریکراودا بەڕێوە بچێت وەزیری دەرەوەی عراقیشانی باسی لەوە کرد ئەم بەڵگەیەکە بۆ پاک و پێگەردی هەڵبژارنەکان لەوەی کە چەندین چاودێری بیانی دەرەوە و ناوخۆ هەند لە کاتی بەڕێوەچوونی هەڵبژارنەکان لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک لە چاودێرانی دیکە دەڵێن بەو ڕۆژەی کە عراق ئێستا پێدا تێدەبەڕێت و گفتوگۆی ستراتیژی نێوان واشنگتن و بەغدا کە تێیدا پرسی سەرەکی لەنێو ئەو گفتوگۆیەدا کشانەوەی هێزەکانی ئەمریکا بوو لە کۆتایی ئەمساڵ ئەمە دەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە هەڵبژاردن ئەنجام نەدرێت ئەمساڵ ڕەنگە پشێوی دروست بێت وە ئێستاش کە عراق بە ڕۆژێکدا ڕەت دەبێت ئەوان دەڵێن کە ڕەنگە هەڵبژاردنەکان ئەنجام نەدرێت سەبارەت بەمە بڵێ من دیسان دێمەوەستەر ئەوەی کە ئەگەر لە ڕوانگەی یاساییەوە تەماشای پرۆسەکە بکەین لە ڕوانگەی یاساییەوە هیچ کێشەیەک نیە و پرۆسەکە سەرڕای ئەوەی کە چەندین ڕێگر هەیە لە کشانەوەی لە چەند لایەنێکی سیاسی کە لە ساحی سیاسی و لە پرۆسی سیاسی عراقدا ڕۆلی کاریگەریان هەیە لە سەرشانەوە تیاری سەدر ئەوانە لە ڕوانگەی یاساییەوە کاریگەریەکی وان ناوێتبڵێ کاریگەریەکی وای نابێت لە ڕوانگەی یاساییەوە بەڵام ئەگەر لە ڕوانگەی سیاسیەوە تەماشای پرۆسەکە بکەین بێگومان بەڵێ ئەوە کاریگەری زۆر نگەتیفی بەسەر پرۆسەکەدا دەبێت و یەکێکە لەوانەیە کە دەبنە ڕێگر لە بەردەم بەڕێوەچوونی پرۆسەکە بەڵام دیسان دەیڵێمەوە ئەوەی کە لە ئێمە لە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان دەیبینین پرۆسەکە بە شێوازێکی باش بەڕێوە دەچێت و لە ماوەی ڕابردوش پرۆسەیەکیان ئەنجامدا کە پێی دەڵێن محاکات کە پرۆسەیەکی هەڵبژاردنی بچووکراوەیە بۆ تێستکردنە بە پێی ڕاگەیانراوەی کە لە کۆمیسیۆن دەرچووە پرۆسەکە بە شێوەیەکی باش بەڕێوەچووە هەر چەنددار ئەوەی کە ئێمە دەزانین لەوانەیە هەندە خەلەلی تەکنیکیش هەبیتن بەڵام ئەوە وەکو تێستێکە دەیانەوێت پرۆسەکە چارەسەر بکەن مەبەستم لە باسکردنی ئەو بابەتە ئەوەیە کە کۆمیسیۆن جددیە لەسەر ئەوەی کە پرۆسەکە لەو کاتێکە بۆی دەستنیشان کراوە ئەنجام ینی لە ڕووی دیکۆری و لە ڕووی یاساییەوە دەکرێت هەڵبژاردنەکان بەڕێوە بچێت بەڵام مەبەستەکە ئەوەیە کە سێری ناوخۆی عراق دەکەی و سێری ئەو گرژێکە هەیە ئێستا ڕەنگە ببێتە لەمپەرێک بۆ مەسلەی هەڵبژاردنەکان بەڕێوەچوونی هەڵبژاردن باشە پارتی چۆن دەڕوانێتە هەڵبژاردنەکانی داهاتوو کە ئەنجام دەدرێت هەڵوێستی چییە قسەی خۆی چیە ئەمە وەکو دەستگای هەڵبژاردن کە دەستگایەکی زۆر تایبەتمەندین و معنین بابەتی هەڵبژاردن وەکو پارتی دیموکراتی کوردستان ئێمە تەواوی ئامادەکاریخەکانی خۆمان ئەنجامدایە بە پێی ئەو خشتەکارێک کە کۆمیسیۆن دەستنیشانی کردووە هاوکات لەگەڵ هەنگاوەکانی کۆمیسیۆن ئێمە پرۆسەکە دەبینە پێش و ئێستاش خەریکی بابەت چەند بابەتێکی تەکنیکین لە دەستنیشانکردنی بریکاریکیانی سیاسی و چەند بابەتێکی تر کە دابەشکردنی سنووری جوگرافیە بۆ کاندیدەکانی خۆمانی گفتوەکان سەبارەت با بەڕێوەچوونی هەڵبژاردن تا ئێستا جددیەتی پێوە دیارە و بەردەوامە بەڵێ چووکە خۆ ئامادەکردن بۆ هەڵبژاردن شتێکی زۆر پێویستە و حزبێک کە دەیەوێت بەشداری لە پرۆسی هەڵبژاردن بکە ناکرێت لەسەر ئفتراس
رابوسته تو تصاوری رودا و کامکا امروکو دزگاهی معنی بابتی حلب جاردن توای آماده کاری کنی خوان کردیا از اگر بکرد او آماده اینو اگر نشکر او زور باشه یک زر نک لو اگر بیتو حلب جاردن نکرای یعنی هر هوکارک بیت پیش او هر سند که اما دوره و کویک کمیسیون باز دکات حلب جاردن هر دکرد بلا مگر بیتو حلب جاردن نکرای روشکات چیلی دیت زیاتر یعنی اما لا برجوندی گلی عراق داده بیت اما لبرجوندی لعنة سیاسی کند داده به تروشکا بروچیه دادیت. پیم و اگر پروسه حلب جادن ل کاتی خوی انجام ندید لعنة پروسه سیاسی با توایی یعنی با پروسه سیاسی که ل دوای سالی 2003 و دستی پیکرده و تندیم پروسه حلب جادن برای و تو پیم باید که ات بر مترسی چی زور زدی و زور گورا انجام ندانی حلب جادن ل کاتی که باید دست نشان کرده و تو که پیش اوی که پروسه که انجام بدید تندیم اجراءات یاسایی و دستوری انجام دراون لوانا ل تن روزی دهاتو ده بپی اویکا ابریارکا انجمنی نوینرانی عراق دایتی ل ماوی رابردو ارگانیک یا خود انجمنی نوینرانی عراق خوی حل دکاتو حل دبیتو هیچ ارگانیک ل عراق دانامینت و کودستیشی تشریعی که آم مزاله پروبکاتو لیا لونه بکی عراق بکیتا باشایش یا سایش باید پیام اگر پروسه حل بجادن لکاتی خویده انجام ندید لونه عراق استنگو چه شی زیادتری بود روز بیاد تو لونه پروسه سیاسیش بکیتا بر مترسی چی گوره آمریکا یان زیکتر بلم جو بایدن خوی دلیت اما هول دادن و یعنی وقتی که آقای دارین حل بجاردن لعراق انجام دادری تو باوردی تاودیری حل بجار نکند کین لعنه کانی عراقی سبارت بام قصی جو بایدن چه دلیم لذوانی بر پرسان و لعنه سیاسی کان سر عاست عراق دا بدو عراسته عراسته که دیوی حل بجاردن بکرد آوان پیشوازی لو لدوانانه دکن بلام لبران برج ده سندین حزب که زیاده لبستو پینز لعنی سیاسی آوانه که به همویانه بایکوتی حلب جاردن یان کردیا آوانه دلن به هیچ شوه کاریگری هیچ کاریگریه چی بسر پروسه سیاسی و بسر پروسه حلب جاردن دانه بیه بلام بگو من کاریگری امریکا و دولتانش لو داره که آوان بتعبتی ل دروسکانی عراق ولاتی چیوکو ایرانو و هروها آمریکاش که یک لولاتانه که التزاماتی قانونی برام بر عراق ده دکرت ل نابروس کدای بر پرسیاریتی اخلاقیان ل استوده و پیام وای آمریکا لو روانگی و تركيز لسر أول كاتي وكذا بيه ده البجاردن لكاتي خوي ده بكرة ولا برام بريج ده ولاتا ولاتي شيء كلو أنا ديجي أو بروسي بيتو بيوابي كبروسي سياسي بوشوي استال أرادة بريو بتيت باشا لأن يقصى كان ده بس وتويت كبشك للا أنا كان يعني نانا ويت كأم بروسي هالبجاردن بريو بتيت أو لا أنا نتشين كنا نويت هالبجاردن أنجام بدريت وبوتشي وابير ده كانوا ده نويت كهالبجاردن نكرت لدواني دياواز هي لسر أول كا أو لعنانه که بایکوتی پروسه حلب جاردنی انجام کردیا براستی بنمونه اگر یک اکلو لعنه سیاسیانه که بایکوتی کردیا و تماشا کن که لعنه صدری کنه تندین خوان نوید جواز بو بایکوت کردیا ام حزب های یک اکلو آن اویا که تیاری صدر لعنه چی زور دیارو برسال نا پروسه سیاسی دا و تند وزارتی چی حساسی لبردز ده هیا و او وزارتانه است که وزارتی خدمین و نه انتوانی و کوپیویس خدمتی خالش عرب کن لناویشان دارد وزارتی کاربا وزارتی تندروستی پروسک اویکا اما بینیمان ل ماوی رابردو هر دو وزارت که توشی شکستی زور جوربون بتعبتی او آگرانه که نخوش خانه کان کوتوا یا خود کاربا باشی و چیوانی که لوگرمای همیندا خلق تنانت خوشی یعنی بوفین کردنوش بکاری بینه باید فشاری چی زوری هن لسره اوانا پیان و دانه خویان تبریه بکن لوی که اوان پوستی وزارتی هن هیا خویان تبریه بکن لوی که او شکستان ایوان نیا ولی لایچکی شوا خوین نوی واهی که دلن دزگای حلب جاردنی تیاری صدری خوین نوی حلی کردیا باوی که دست نشان کردنی کندی دکانی بشوی چواب و که او توقعی که هم ببایی که زور زرایند گیان که زیادتر لصت کرسی بده از دینن، آو اوکو خوی
نهاتو تدي و او جمارة كرسيانة بدسنايانا او ايكا هيتيان بويا زورزار تأكيد دسر او دكا نوكا هلبجاردنكا نكرد لكاتي خوي دا بله برئيس هاور محمد برپسي بشي ياسايل دزگاه هلبجارني پارتي ميوان بوليرا سپاس بو والامي پرسيارة كاني من دومان کردید